بەڵا برا بە ڕێزەکانم ئێستا وەختی ئەوەیە لایلۆن وەختی ئەوەیە تیپ وەختی ئەوەیە پەتی متوربەکان لابەرین بەڵام لامان برد ئەبێ کارێ بکەین بیان بەسینۆ ئێستا ئەگەر سێریە بکەن ئەمە متوربەیە ئەو تیپەی پێوەیە ها بە کەتەرێک ئاوای لیەکەین لەبەرەوەی بیبڕین و بۆ ئەوەی پێوەنەکە نەشکێ ئا خۆتان بیبینن ئیسە ژێر تیپەکە خەریکە کەڕوو دەرەکە ها خۆتان سی تیپەکەکەن بە زووترین کات بالێ بکرێتەوە ها ئاوا ڕەشیێکاتەوە زوو بەڵام لێرە ئەبێ چی بکەین ئێمە ئەبێ دارێک بێنین ئەم دارە لەپاڵ ئەو خەڵفا بیبەسینەوە ها خۆتان بیبینن لەپاڵ خەڵفەکە بۆ ئەوەی لەسەرۆ ڕەشەبا نەیشکێنێ ئەوە زۆر گرنگە ڕەحمەتی خواتان لێبێ ئەمە بە ئاشناکەین لەبەر ئەوەی خەڵکێکی زۆر ئیسفادەی لێبکە ئا ئەمە ئەم دارە ئەبەسینۆ لێرە وەکوو ڕاگرێک بۆ موتوربەکەی سەرۆچکە خۆتان نەزانن لێمان کردووە و ناسکیشە یەکسەر ڕەشەبا ئیشکێنێ سەی دەسم کەن ئەمە ئەبەسینۆ بەو دارەوەکە ئێستە من بەستمەوە بۆ ڕاگرێک لەبەرەوەی ڕەشەبا نەیخا ئەگینا بە یەک ڕەشەبا ئەقرتێ و ئەشکی ها خۆتان بیبینن ئەوە ئیتر یەک ترسی نیە ها یەک ترسی نیە و ناشکێ جا داواکارم لە بەڕێستان هەم لایلۆنەکان و هەم پەتەکان بابکەین و لەبەرەوەی ئێستا ئەوە وشاردوێتی ئەوە وشاردوێتی پێسەکەی وشارۆ نایاڵێ ئاو بڕوا بووی نایاڵێ خۆراک بچێ بۆی وشکێکە ئێستا پەتەکان بالێکەینەوە بەڵام دارێک بە وێنەی ئەم دارە ببەسینەوە بۆ سەرۆ ئەو لقەی پێوە ببەسین لەبەرەوەی ڕەشەبا یاری پێنەکا و نەیشکێنێ ئەگینا وای لێبێ لەیە کۆستانیشین تا ساڵێکی ساڵێک تم متوربەیکەین جا بۆچی لەبەر خاتی ئەم عملیە ئەم دارە ڕێگرێ بێ وی ئەمە متوربەکانمان بشکێت و لەناو بچێ ڕێز و حرمەت مێ بۆتە